دارایی به پلانی حکومت یاریمی کردستان لە دابینکردنی سوتەمەنی بە وڵاتیان لە کاتی خۆیدا. خەڵکانێکی زۆری لە ناوچە شاخاویەکانی قەزای پێنجوێن ناچار کردووە پەنا ببنە بەربڕینەوەی دارەکان بە مەبەستی بەڕێکردنی سەرما. بەهۆی نەبوونی نەوت و قەیرانی داراییەوە زۆرێک لە گوندنشینەکان و گوندەکانی چواردەوەمان هەستاون بە بڕینی دارەکان. و هەروەها لێرەوە من نتوانم دەستخۆشی لە دانیشتوانی گوندەکەمان بکەم. گوندی سیامەوە جێگای خۆشحاڵیە کە لە چاو گوندەکانی دەر کەمتر داری تەڕدەبڕن. و هەروەها مێژوو ئەوە نیشان دەدات کە گوندی سیامەوە ژینگە پارێزە. ئێمە مامەی خۆشەویستمان مامە محەممەد ڕەشید ناسراوە بە شەهیدی ژینگە و لە پێناو ژینگەدا شەهید بوو. بەڵێ گەڕاوینەتەوە وتوانم بڵێم بۆ سەد ساڵ لەمەو پێشکەمن بیرم نایە و باوەرە و باواپیران بۆمانە گێڕنەوە. شارەزانی بواری ژینگەش دەڵێن بڕنەوەی دارەکان مەترسیەکی گەورە لە سەر ژینگەی کوردستان دەگەیەنێت و حکومەتیش بە بەرپرسی یەکەم دەزانن. بە پێی یاسای ژمارەدە لە ساڵی 2012 یاسای داسان لە حکومەتی هەرێمی کوردستانی عێراق هەر هاوڵاتیەک هەر کەسێک بێ بەهۆی سەبەبی لە ناوچوونی نەمامە بە تەمەنەکان و بڕینی نەمام و سوتانی بە ئەنقەست و ئاگرکردنەوە یاسا هەیە. ئەم یاسایە بنکردنی تیایە لەگەڵ غەرامە. هەر کەسێک بەو کارە هەڵبسێت غەرامە کرێت لە 3 ملیۆن کەمتر نەبێت و لە 5 ملیۆن زیاتر نەبێت. گوناحی هاوڵاتیانی لە ڕاستیە، بەڵام هاوڵاتیانە بێ بەزەییان بە وڵاتەکە و بە سروشتی خۆمانە بێتەوە، چونکە ئەمە ماهی خۆمانە کەس بۆی دروست نەکردین. سروشتێکی جوانە خوای پێبەخشین، پێویستە ئێمە پارێزگاری لێ بکەین، دان بە خۆیان ئابگرن، جوهد بکەن. بێپلانی حکومەتە، نەبوونی حکومەتە، لەبەرەوە گەر حکومەت هەبێ لە مانگی دا لە مانگی نوێ سوتەمەنی بۆ شوێنانە بگەینێ بە تاکید هاوڵاتیش خۆی لەو کارە بەدوور ئەگرێت. دووکاندارێکیش دەڵێت بەراود بە ساڵانی تر خواستی زۆر پایدار بە ڕێژەیەکی زۆر ڕووی لە زیادبوون کردووە و لە جێی ئەوەی بەرەو پێش بچین بەرەو دواوە چین و لە ئێستاشدا لە ناو شارەکانیش زۆپا دانراوە. نەبوونی موچە وای کردووە کە خەڵک پای پێ نەبێ کرینی نەوت گران بووە وەکە خۆمان نەزانین. بەبراو بە ساڵانی پێشوو خواست لەسەر زۆپا زیای کردووە. خەڵک دووبارەك دەستی کردوێتەوە بە کڕینی زۆپای دار و بڕینەوەی دارەکان. ئەمەش ئەتوانم بڵێم شتێکی ناشارستانیەکی ناجوانە، چونکە خۆمان لە وڵاتێکاین پڕ لە نەوتین، بەلێ بەتاکید لە سەردەمێکە ئاژین عنی ئەو پەری تەکنۆلۆژیا ئەو پەری شارستانی پێشکەوتە کەچی ئێمە بەداخەوە گەڕاینەتەوە بۆ ساڵانی پێشوو دووبارە کڕینەوەی برینەوەی دارەکان و کرینی زۆپای دار ئەتوانم بڵێم لە شارەکانیش لەم شاری خۆشمانە زۆپای دار بەکارهاتوو بینی ویشمانە و خەڵک هاتوو بووی. هاوڵاتیان داواکارن لە حکومەت نەوتیان بۆ دابین بکرێت تا خەڵکیش پەنانە بنە بەربڕنەوەی دارەکان. پێنجوێن شوێنێکی سارد و کوێستانە، نزیکەی دوو ساڵیشە بەشە نەوتیان وەرنەگرتووە. دواکەوتنی نەوت و سەرمای وەرزەکان وای لە گوندنشینان کردووە هاوڕێی باشی درەختەکان کە لە گەرمادا بەوەی سێبەرەکانیانەوە لە گەرمای هاویندەی پاراستن. بەڵام بێنەوتی ناچاری کردوون تەمەنی سوودبەخشی ئەم درەختانە بکەنە قوربانی سەرمای ئەم ساڵیان. سوی محەممەد کەناڵی ئاسمانی پەیام، گوندی سیامەوە لە قەزای پێنجوێن.